32 ساڵ لەمەوبەر و لە ڕۆژی دەی ئاداری ساڵی 1991 هاوڵاتیانی دەڤەری سۆران بە هەر پێنج قەزاکەیەوە دژی زوڵم و ستەمی ڕژێمی بەعس ڕاپەڕین و دام و دەزگاکانی ناوچەکەیان لە بەعس پاکردەوە. لەم یادەدا بەشداربوانی ڕاپەڕین نیگەرانن لە دەسەڵاتی پارتی و یەکێتی و دەڵێن، ئێمە ڕاپەڕینمان بۆ ئازادی و خۆشگوزەرانی بوو، نەوەک چەوساندنەوەی میللەت بە دەستی دوو هێز کە هاوشێوەی داگیرکەران درێژەیان بە ڕێبازی چەوسانەوە داوە. وەڵاهی ئامانجەکەمان نەوەڵا نەهاتە جێ، بەڵام لەبەرئەوەی زاڵمەکە ئەوەندە زوڵمی لە میللەتەکەی کردبوو بەبێ گوێدانە ئەم و ئەو ئیدیکە و ئیدیکە، ئەمن ناتوانم بڵێم لێی پەشیمان لەبەرئەوەی ئەمن بەخۆ دەناو ئەوەیدا بووم کە زوڵمم لێکرا، زوڵمن لێکرایە. بەڵام نەوەڵایی پێم وایە گەر ئەوەی ئەوڕۆ ئەزانی خەڵک ئەوێ ڕۆژێ بزانیبایە لەوانەیە ئەو ڕاپەڕینە زۆر بە زەحمەت دروستە بوو دروست نابوو ئەگەر دروست بووبایە بەڵکی دەسەڵاتداری دەسەڵاتدارانی ئێستاش ئەکەوتنە بەر لافاوی میلەت پێم وایە. ئازادی و خۆشگوزەرانی دوو ئامانج و ئومێدی گەلی کورد بوون لە باشووری کوردستان کە لە پێناویدا ڕاپەڕین، بەڵام چین و توێژە جیاوازەکان دەڵێن ئەم ئامانجانە بوون بە خەون و دەیان ئازادیخواز لە سایەی دەسەڵاتی پارتی و یەکێتیدا دەستگیر و سزا دەدرێن. هاوڵاتیانیش دەیان قەیرانیان ڕووبەڕوو کراوەتەوە و حیزبە دەسەڵاتدارەکان هەموو شتێکی ئەم وڵاتەیان بۆ خۆیان و بنەماڵەکانیان بردووە. ئەوەی خەڵک هەوڵی لە بۆدا بەڕاستی ئامانجەکەی خۆی نەپێکا لە بەرژەوەندی چەند کەسانێک بۆ ئەو ڕاپەڕینە ئەو کەسانەش و هەمویان بوونە ملیاردێر و هەمویان بوونە کەڵمتەری سەر خەڵکەکەی بەڕاستی خەڵکە قوربەسەرەکە ئەوەی ماندوو ئەوەی کە لە ڕاپەڕیندا تێیدا شەهید بوو هەموو باجەکەیان دا و بەڕاستی ڕاپەڕین بەلای منەوە هیچ ئامانجی خۆی نەپێکا واتە ئەوەی کورد هەدەفی بوو مەبەستی بوو بەڕاستی بەو هەدەفە نەگەیشت بەداخەوە. بێگومان ڕاپەڕین شکۆی میللەتێک بوو بەڵام کرا لە میللەتی گۆڕدرا لە بۆ چەند بنەماڵە و چەند کەسایەتیەک کە ئەوە شتێکی زۆر زۆر خراپ بوو دەرەنجامەکەشی ئێستا دیارە یانی ئەو وەزعە ناسەقامگیری سیاسی و هەروەها ئەوەی کە لە دژی ڕاپەڕین، ئەوەی میللەتی کورد لە دژی ڕاپەری، سیاسیەکان و و هەروە دەستڕۆیشتەکانی ئەم کوردستانە جارش کە دەستیان گرت و هینایانەوە کوردستان بەڕاستی ئەمە غەدرێکی گەورە بوو لە میللەتی کورد کرا مێژووە ئیدی ئەنووسرێتەوە هەموو جابایی من باسی وێ کرد کە بەخۆ یەکێک بوو لە شۆڕشگێڕەکان باسی ئەوێ کرای گۆ ئەگەر کوردستان ئازاد ببی یاخود سەدام حوسێن لەناو بچی ئەوروپیەکان دێن خزمەتی کورد دەکەن بۆ لە تەوەقعی وە ئاوا بوو بەڵام بەڵام بێگومان کوردستان ئەوەندە دەوڵەمەندە توانای ئەوە هەیە کە ئەوروپی بێن خزمەتی بکەن بەڵام ئەوە ئەبینین ئێمە میلەتی کورد هەموو ئاوارە بوو گەنجەکانی هەموو سەرگەردان بوون هەمویان لە دەریای ئیجە خنکان. دوای 32 ساڵ لە ڕاپەڕین و حوکمڕانی خۆماڵی، هاوڵاتیان ئێستاش بەدەست نەبوونی مووچە و خزمەتگوزاری سەرەتایی و بەرتەسککردنەوەی ئازادی و جیاکاری سیاسی دەناڵێنن، بە جۆرێک ئەوەی لە بەرەی دەسەڵات نەبێت لە زۆرێک لە مافە سەرەتاییەکان و مافی هاوڵاتیبوونی شکۆمەندانە بێبەش کراوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.